کوردسات مایەی شانازی و جێگای سەربەرزی و ئیفتیخاری ئێمەیە. هیوادارم ساڵ بە ساڵ بگرە مانگ بە مانگ بەرەو پێشکەوتن و گەشە کردن بڕوات تا وای لێبێ ببێتە شتێکی نمونەیی لە ببێتە ئەستێرەیەکی گەش لە ئاسمانی کوردستاندا. سوپاس بۆ هەموو ئەو کەسانەی کە لە کورسات کار دەکەن. سوپاس بۆ هەموو بنەماڵەی کورسات و پیرۆزبایی گەرم لێیان. هیوادارم کورسات لەسەر دەستی ئەوان بگاتە ئەو پلەیەی کە دەمانەوێت. بێگومان هیچ شتێک لە دنیا کامڵ نییە، کەمال هەر بۆ خوایە، بە تایبەتی هەر کارێک لە دەستپێکا کاڵ و کرز دەبێ، کەموکورتی دەبێ، بەڵام جێی شانازیمانە کە کوردسات لە دەستپێکەوە بە شێوەیەکی باش بەرەو پێشەوە دەچێت و ئێستا دەتوانم بڵێم گەیشتۆتە قۆناغی کامڵبوون و گەشەکردن. ئینسان دوای قۆناغی کامڵبوون بەرەو پیربوون دەڕوات، بەڵام هیوادارم کوردسات بەرەو پیربوون نەڕوات. کوردسات بەرەو ئەوە نەڕوات کە کۆم ببێت و بێتاقەت ببێت و بێ توانا بێت، بەلکو زیاتر گوڕو تەوژم بەخۆی بدات و باشتر خزمەتی کۆمەڵانی خەلکی کوردستان و عێراق بکات. سەرکەوتن بۆ هەموو ئەو کەسانەیە کە لە پێناوی کۆمەڵانی خەڵکدا ژیانی خۆیان تەرخان دەکەن.